گوندی کەنولە ناوچەی دینەوەر دەکەوێتە پارێزگای کرماشان و یەکێکە لە قەزاکانی سەر بە باژێری سەحنا لە ڕۆژهەڵاتی کوردستان. ناوچەیەکی پڕپیت و بەرەکەتە بۆ کشت و کاڵ و باختاری و چەندین گوندی لەخۆ گرتووە. دانیشتوانی ئەم گوندانە بە زاراوەی هەورامی لە کی و کەلهوڕی قسە دەکەن. کەنولە و کوردەویچ دوو گوندی دیار و ناسراوی ناوچەی دینەوەرن و کەوتونەتە پاڵیەک. کەنولەیەکان ئەگەرچی لە هەورامان زۆر دوورن بەڵام بە هەورامی قسە دەکەن و شیعە مەزهەبن. کوردەویچەکانیش بە کەلهوڕی قسە دەکەن. ژمارەی دانیشتوانی کەنولە 500 بۆ 600 کەسن و ئەم گوندە 80 کیلومتر لە شاری کرماشانەوە دوورە. لە ئاستی دەریا 1970 متر بەرزە و بە چەندین چیایی وە کوڵە گەورە، دۆڵی قەڵا و پیرئافتا و دەورە دراوە. کەنولە بە مانای کەن و دۆڵە و هاوینە هەواری شازادەکان بووە لە سەردەمی ساسانیەکان. بە قسەی شوێنەوارناسان ئەم ناوچەیە یەکێکە لە کۆنترین شوێنەکانی نیشتەجێبوونی مرۆڤ لە ڕۆژهەڵاتی ناوەڕاست کە مێژووی بۆ 11800 ساڵ بەر لە ئێستا دەگەڕێتەوە. گوندی کەنولە یەکێکە لە گوندە ناسرا و کۆنەکانی ڕۆژهەڵاتی کوردستان کە خاوەن بیناسازی تایبەت بەخۆیەتی. ئەم جۆرە لە بیناسازی کەنولەی کردووە بە گوندێکی سحراوی. خانووەکانی ئەم گوندە گەورە و بەرینن. هەر کامەیان دوو قاتن و هەر قاتێکیان دوو ژووری درێژ و هەیوانێکی لەخۆ گرتووە. کولتور و ڕەسەنایەتی کوردەواری بە خانووەکانی ئەم گوندەوە دیارە و نمونەیەکە لە بیناسازی چەند سەدەی ڕابردووی کوردستان کە تا ئێستاش لەم دەڤەرە پارێزراوە. خەڵکی ئێرە لە خانوو ماڵی لەم جۆرە نەبێ ناحەسێنەوە. کۆڵانە تەسک و قوڕاویەکان خانووەکانی ئەم گوندە لە یەکجیا دەکەنەوە. هەر ئەم کۆڵانە تەسک و خانووە قوڕاویانە عەباسی کیاڕۆستەمی هێنایە ئەم گوندە. ئەم کۆڵانە هەمان کۆڵانە کە سکانسێکی فیلمی سینەمایی با ئێمە دەبای ئەم دەرهێنەرە ناودارەی ئێران و جیهانی تێدا گیراوە. ئەم فیلمە کە خاوەن چەندین خەڵاتی جیهانیە لە ساڵی 1999 لە ناو کۆڵان و خانووەکانی ئەم دەڤەرە بەرهەم هاتووە و لەلایەن فستیڤاڵی تۆرنتۆ وەک یەکێک لە باشترین 50 فیلمی سینەمای جیهان هەڵبژێردراوە. دوو گوندی کەنولە و کوردەویچ ئەگەرچی بە دوو شێوەزاری جیاوازی کوردی قسە دەکەن، بەڵام سەدان ساڵە دابوونەریتی ڕەسەنی کوردەواری بە جۆرێک پێکەوە گرێداون کە لە خۆشی و ناخۆشیدا بەبێیەک نایان کرێ و ژیانیشیان وەک باخەترێکانیان تێکەڵیەک بووە. گەورەترین باخەترەی ڕۆژهەڵاتی کوردستان لەم دەڤەرەیە. ئێرە پایتەختی ترەی ڕۆژهەڵاتی کوردستانە و 24 جۆر ترێ لە ناو ئەم باخانە دەست دەکەوێ. یاقوتی، هەڵەقوو، شانی، ڕیشبابا، شیرازی، ڕازقی و مێوژی ناسراوترین جۆرەکانی ترێن.
هەتا چاوبڕدەکە دارەمێ و دەبینی و تامی خۆشی ترێ کۆڵان و خانوەکانی کەنولەی شیرین کردووە. کانیولا تقریبا جزء منطقه دینەوەر شارستان سەهانەیان حدوداً 245 یانەیان بعدی زوان و گویششان هەورامیان دلی منطقەیان چونکە ئیمە هەورامینیان وەلی خۆ هەورامان کە هەورامانی دوورەنی دلی منطقەیانە یەری ئابادی کانیولا شەریفەوە پەریان کە زوانمان مەسەن هەورامیان و گویشمان هەورامی قسیمەکەم بعدن شغلشمان باغداریان بیشتر ئەکسەرەن مردمی شغلشان باغداریان کشاورزیشمانە دامداریشمانە وەلی خۆ بیشترین مەسەن دەرآمدمان چەڕا ئەنگوریان و باغیان ئەنگوری تقریبا ئەسکەری سفید ئەسکەری قرمز فرخی حەلق و یاقوتی بعد یا و برفی چرمه بعد اینانه نوعی چند نوعی چند که این باغانه نیست ولی خب 24 نوعی تدریج کنارین وجود شد بعدش جەژنی که مثلا هر سال برگزار ما این شکرگزاری انگوری که قبلا چند سال تقریبا قدیم میشه که برگزار بیان الانش دوباره برگزار مو که گورترین جن آبادی که مثلا پیرترینشن مسنترین جن آبادی مثلا چنین نوع نتیجه یه سربین پی زارویش موسو که میان پی دی باخگی بعد دو نفرینی که دول و سرنا چنین یه جن جوانی که ملوان پیشواز مردمیه یا قبلا با شراب بیان الانش بعض موقع ولی خو الان شربتی چی یا شیره انگوری مثلا چنشان استقبال و خوش آمدگویی میکنه. بژێوی ژیانی ئەم خەڵکە لەسەر ڕەز و باخەکانە بۆیە بەڕێزەوە سەیری بەرهەمەکانیان دەکەن و ساڵانە جەژنی ترێ و دۆشاوی ترێ پیرۆز دەکەن. ئەمە نەریتێکی هەزاران ساڵەیە و لە باوانیانەوە بۆیان ماوەتەوە. سەردەمی کۆن جەژنی شەراوگیری بووە و ئێستا جەژنی دۆشاوگیریە. بە ساڵاتچووترین ژنی گوند سەروێنێک بۆ نەوەکەی دەبەستێتەوە و خۆیان بۆ ڕینینەوەی ترێ ئامادە دەکەن. بەر لە گەیشتنیان بۆ ناوباخ بە ساز و دهۆڵ و جامێک شەربەتی ترێ پێشوازیان لێ دەکرێت.
لە پارێزگای کرماشان ساڵانە زیاتر لە 80,000 تۆن ترێ کۆ دەکرێتەوە کە کەنولەیەکان لەو ڕێژەیە پشکی شێریان بەردەکەوێ و زیاترین و باشترین جۆرەکانی ترێ و مێوژ لەم گوندەوە ڕەوانەی بازاڕەکانی ڕۆژهەڵاتی کوردستان و ئێران دەکرێت. چەند هەنگاوێک دوورتر لە ترێ خواردنی ئەم کیژۆڵەیە لە ناو کۆڵانەکانی گوند 70 ساڵە مام حوسێن کۆڵان بە کۆڵان دەگەڕێ و شانامە دەچڕێ. هەواڵی جەژنی ترێ و نەریتی دۆشاوگرتن بە گوێی دراوسێکانی دەگەیەنێ. بابۆی زەنم زۆر زیادەنێ وەبی چەندێ چۆنێ واچە فەرزەندان جەمبوو نەدەورم دلیر دلیرانێ ئژدەهای باوەڕێمێ زاڵواتش فەرزەند مەگەر نەشنەفتی سام نەریمان نەسیحەت مەکەردێ جەژنە ئەنگورە نانکە ئاسمەدە وەسە دووارۆ ئەنگورەی نازی بین بلو زەحمەتمان زیاد کیشان جەژنە ئەنگورێن ئەنگوری شانامە خوێنی نەریتێکی کۆنی ناوچەی دینەوەر و گوندی کەنولەیە کە بەر لە جەژنەکان کەسانی شانامە خوێن دەیچڕن. مام حوسێن تەنیا شانامە خوێنێکە لە کەنولە ماوەتەوە و بە مەرگی ئەم پیاوە بە ساڵاچووە ڕەنگە شانامە خوێنی ببێتە بەشێک لە مێژوو. بەندە حوسێنە ئەمیری قوربان 91 ساڵە کەنولەنە عمرم کردم. خلاصه کەنولە سابقه قدیمی زیاده. کەنولە در دوره صفویه سرباز به پاوین در عوض مالیاتی سرباز شاندم. مرحوم الماسخانی فرمانده هنگ نادریان در کردستان جنگ توپالپاشای شکست مورو پرچمدار مو اسب سکندری مو پرچم سرنگون مو بعد نادر مفهمو سردارانه هنی که همکارشنه توضیح مان که الماس خان قصولش کردن وز پرچمش میشنم نادر تنبیش مکو ای جورت تنبیش مکو که قطع نفس مو نادر یعنی کناچش مو تبعیدش مکو وی کنیوله بعد از مدتی که نادر مزان و سردار خوبش بدستان شاعر خوبش بدستان میو در جویش کردم میو وی کنیوله ماشو خوب بولد چی پرچمی دوباره بو ارتش ماشو هم مردینان ارتش باید مرد بو بجنگیو مردیمت بریر نمیو چی پرچم. شانامە لە ئەڵماسخانی کەنولەییەوە بەم خەڵکە گەیشتووە. ئەڵماسخان شاعری ناسراوی کوردستان لە ساڵی 1706 زائینی لەم گوندە لەدایک دەبێ. یەکێک لە فەرماندەکانی سوپای نادرشا بووە کە بەهۆی هەڵەیەکەوە لە شەڕی نادرشا و سوپای عوسمانیەکان لە قەڵای کەرکووک نادرشا لێی زیز دەبێ دەیخەسێنێت و بۆ هەمیشە نەزۆکی دەکا. ئەڵماسخان دوای ئەو ڕووداوە دەگەڕێتەوە بۆ کەنولە و باقی ژیانی خەریکی هۆنینەوەی شانامەی کوردی دەبێ. تا دوا هەناسەی ژیانی لە هۆنینەوەی شەعر و شانامە بەردەوام دەبێ و پاشمەرگی لە گۆڕستانی تەنیشت گوند دەنێژرێ. ئێرە گۆڕی ئەو شاعرە مەزنەیە
کە خورشید و خەرامان حەفت لەشکر مشک و پشیلە شیرین و فەرهاد و نادرنامە بەشێکن لە بەرهەمەکانی و مەرگیش نەیتوانیوە لە گوندە دڵڕفێنەکەی دووری بکاتەوە. دور روزگار زال وقتش فرزند بابود و سرگرد نوای دلیلی نداری همفد راست شرعیدن دنیا بربادن ابلا و کسانه وی دنیا شادن. وەک چۆن شانامە خوێنی بووە بە بەشێک لە کولتوری ئەم خەڵکە، ژەنینی تەمبوریش بووە بە شوناسی ئەم گوندە. هەموو ساڵێک لە مۆرزەدا بەکردنەوەی ئاگر و هەڵواسینی ترێ بە دیواری یەکێک لە کۆنترین خانووەکانی کەنولە ژەنینی تەمبور دەست پێ دەکات. خەڵکی ئێرە پێیان وایە دەنگی تەمبور پیت و بەرەکەتە بۆ ڕەزوباخەکان و پیرۆزی دەبەخشێتە هەموو ئەو خواردنەوانەی لە ترێ دروست دەکرێن. سروشتی کەنولە جیا لە باخەترێ بە چەندین باخە سێ و باخە گوێزی گەورەدا پۆشراوە. ژیانی ئەم خەڵکە لەسەر باخەوانیە. کەشوهەوای لە باری ئەم ناوچەیە وای کردووە باشترین میوە لە ناو ئەم باخانە بەرهەم بێت، بەڵام ترێ بۆ دانیشتوانی کەنولە وەک میراتێکی هەزاران ساڵەیە بۆیان ماوەتەوە و بووە بە ڕزق و ڕۆزی ئەم خەڵکە. لەژێر سێبەری یەکێک لە باخە گوێزەکان نەریتی دۆشاوگرتن دەست پێ دەکات. دۆشاوی ترەی کەنولە باشترین و بەتامترین دۆشاوی ترەی ڕۆژهەڵاتی کوردستانە.
بۆ مناڵی هەر وەبەر باڵکمان وەبەری گەورەیدا چیمە سە ناو باخ شادی و خۆشی و هاوریمەسە و دووشاوە لێ گەدیمە دووشاویش وە دووسینە و دووشاو دیری من هەرە شیرە سەفەی دیریم شیرەسی دیری من ئەرا هەڵوا خاسە ڕا هەرچی کەم خوێنیەوە لێم ئەسفادە بکەی من دووجارە کشمشیش وە لێ هەڵەمەخەی من خدا کشمشی دیریم ئەمیر فەرخیە ئەسکەریە یاقوتیە و هەزانە و دیرم ئەمیر وە لێ ئەسفادە مەکەی من ئەواخرەی لە شاریوار فەس لە ئاخرە شاریوار مەشغوڵی دروستکردنە شیرەی ئەنگور با گرفتن ساز و دەوڵ و تەجەملات ئەچیمە دنبالە مثلا شیرەی ئەنگور دروستکەی من ئەچیمە ناو باخەتیریمە و با کۆمەکە خانمەیل ئەتیریمەکەیمە ناو قەزان جووشیەی من بعد ئی ڕووزەوەنیمە پاڵفتەیەکەی من دروستەکەی منیمە بانەوە ڕە شیرە ئەنگور دروستەکەی من بهترین شیرەی ئەنگور و شیرە سفید دیریم شیرە قرمزیش دیریم شیرەی منطقەی دینەوەر ڕوستای کورتەویش کەندوولە بهترین شیرەی ئەنگور دیری منطقه دینەوەر جزء شهرستان سحنه است که قدمتی بالغ بر 11800 سال قدمت داره که شامل 100 گل آبادی بود بعد آبادی از جمله کرتویج و کنیله و پریانه که آخری فصل تاوسان انجام ناو شهری ورما که یک که جەژنی گوره استانه بعد دتونیم بوشم که این منطقه و لحاظ گردشگری پتانسیل زیادی داری و انگور بهترین انگور استان تامینه که و کمک خانمیل و مردم روستا اشن نوباخ انگوره چنن انگوری که ارا کشمش علی استفاده کن حالا خن هشکو و کشمش علی استفاده کن اولیشه که اراش دوشاوه اراش شیره اتینه و کمک خانمیل بعد لحیه کن انه بان دیگو نزدیک 3-4 روز ای کار دیرن هر مالی و نوبت خواه که شیرگیری انجامو ارایه مقدس بود و پر روزی بود و پر برکت بود و مردم و یک دلخوش بود و دور یک و گرد ساز و دولش نه پیشوازی آین دوشاوگیری و که بتونن شاد بون که بتونن این چند روز تو خوشی و خرمی و دور یک این مراسم شیرگیری درست بکن. ئەم ساڵ پەتای جیهانی کۆرۆنا نەیهێشت خەڵکێکی زۆر لەم نەریتە لە دەوری یەک کۆ ببنەوە و هەڵپەڕکێ بکەن بۆیە بەشداربووان لە دەوری مەنجەڵەکان چەپڵە لێدەدەن و ئارەزووی خۆشبەختی دەخوازن بۆ خۆیان و خەڵکی جیهان و هیوادارن جەژنی ساڵی داهاتوویان بەشکۆتر بێ و بتوانن بە ترێ و مێوژ و دۆشاوی کەنوولە زاری دانیشتوانی هەر 4 پارچەی کوردستان شیرین بکەن.